شەو و شەوگارتان شاد بێ، ڕەمەزانتان پیرۆز بێ، دەستتان خۆش بێ کاکە ڕەحیم کاکە بابان بۆ ئەو مۆسیقا جوانە بە گەلۆ و بە مۆسیقای کوردەواری دەستتان خۆش بێت. سڵاو بیسەرانی ڕادیۆی سلێمانی سڵاوتان لێبێ لە هەر شوێنن کە بیسەرمانن لەسەر شەپۆلی FM 89.5 یاخود بینەرمانن لە پەیجی ئاڕێسوان ئەتوانن کۆمێنتەکانتان بخوێنەوە بیخەنە سەر چاوانمان. ئەمشەو لە حەڵقەیەکی نوێی بەرنامەی شەوچەرەی ڕەمەزانە لە ڕادیۆی سلێمانی بە خزمەتتان شاد بووینەوە. ئێمە زیاتر بایەخ بە هونەری نەتەوەکەمان، بە هونەری میللی ئەیەین، بە زەڕب و باڵەبان، بە هونەری میللی ڕەسەن، بە بەندی کوردەواری، بەندبێژ، نەوەک ئەوانەی کە بەندیان کردووە بە پەند، بە وتەی کاکە ئاراس ڕەباتی کە ئەمشەو هونەرمەندی دێرین و هونەرمەندی دەنگخۆش و بەندبێژ و بەندزان، هونەرمەندی میللی ناسراو، کاکە ئاراس گیان بەخێر بێیت. زۆر سوپاس کاکە جەزا، منیش سەرەتا ڕێز و حورمەت و خۆشەویستیم هەیە بۆ تەواوی بینەرانی لایفی فەیسبووک و بۆ هەموو گوێگرە خۆشەویستەکان، ئێمە ئەمشەو لە ڕادیۆی سلێمانین لە شارە جوانەکەی سلێمانی، هیوادارین بتوانین لەم شەوانەی ڕەمەزانا و لە ئەمشەودا بە تایبەتی چەند گۆرانییەک پێشکەش بەو خۆشەویستانە بکەین کە گوێمان لێگرن و کات و ساتی خۆی خۆیان لەگەڵ ئێمە بەسەرەبەن و بۆ گوێگرتنی گۆرانی و گۆرانی ڕەسەن و بەند و قسەی خۆش و هیوادارم نوێژ و ڕۆژی هەموو لایەکیش قبوڵ بووبێت و نزیکی جەژن بووینەتەوە و بە خێر و خۆشی چاوەڕوان بن کۆمەڵێ گۆرانی خۆش ئەگەر حازر بن ئەمن لە خزمەتانا ئەبم. سەرەتا بە گۆرانیەک دەست پێ ئەکەم و دوای ئەچینە سەر وتوێژ و قسەکردنی زیاتر. زۆر خۆشحاڵم. تۆ شمشادی قەدی شوشت وەک شمشاڵی قەدی شوانە. تۆ شمشادی قەدی شوشت وەک شمشاڵی قەدی شوانە. تۆ ڕەشماری ڕەشی زولفت ڕەشە ڕەشتر لە شەوانە. لەژێر ڕەشماڵێکی ڕەشدا شەش کیژی شۆخ و شەنگ و گەش، شەم و شەهێن و شەهلایە، شنە و شەو بۆ شیرین خانە. شەم و شەهێن و شەهلایە، شنە و شەو بۆ شیرین خانە. بە هەڵقەی قەفقەفای زولفت قەلبت بردم چقاڵ ماوە. بە هەڵقەی قەفقەفی زولفت قەلبت بردم چقاڵ ماوە. دەقەقات لێ دەتاقانە قاقات خۆشتر. تاقانە. لەبەر قینی قەڵای قەهرت بڕا جەرگم چیا چارم لە قولەی غەم لەبەر قافیت برۆی قەوست قەزای گیانە لە قولەی غەم لەبەر قافیت برۆی قەوست قەزای گیانە. لە نێو چەمان لە ژێر چادر چی وەختی چینی چارشێوە. لە ناو چەمان لە ژێر چادر چی وەختی چینی چارشێوە. کەچی دی چین چینی زولفت لەسەر شانت چینی دانا. تۆ برژانگی تیژی زولفت لە چاوم ڕادەچێ چی بکەم چییە چارم چەکت کردم لە ژێر چەکمەت چەکم دانا چییە چارم چەکت کردم لە ژێر چەکمەت چەکم دانا. دەم و دەنێمە نێو دەم و دەمێ دەمژم دەبا بمرم. دەم دەنێمە ناو دەم و دەمێ دەمژم دەبا بمرم. هەتا دەم ماوە دەم بێ ناغەنیمات و دەم دامانە. ڕەحیم پوور دەمری دەم بگرە دەمی ئامان و دامانە کە زەڕێک زەڕەی ڕەحمەت کەریم ڕەحیم و ڕەحمانە کە زەڕێک زەڕەی ڕەحمەت کەریم ڕەحیم و ڕەحمانە. ئای دەستان خۆش بێ، دەست خێر. دەستان خۆش بێ دەست خۆش کاکە بابان گیان کاکە ڕەحیم گیان یاخوایەوە هەروە پارێزا مخابتان پارێزێ بۆی کە پارێزگاری لەو هونەرە ڕەسەنە بکەن کاکە ڕەژیان دەمە خۆش بێ. قوربان سوپاس ئێمە لای دەکەم. جەنابە بەس حەزەکەم کۆمنتەکان بەسەرمانە تێنە پەڕێ وەکو هەموو شێوێ زامۆ گیان زامۆ سڵاو بۆ تۆش سڵاو بۆ نووسێتی سڵاو من کاکە زامۆ کاکە زامۆ چاوی ماچەکەم. چاوی ماچەکەم ڕێزمان. عەبدوڵڵا حەمە عەبدوڵڵا سڵاوتان لێ بێ کاکە زۆر زۆر سوپاس دەکەم کاکە ڕێز ڕەباتی سوپاس یەکەم کاکە ئیدریسی بێداران ئەو بێژەر و ڕاگەیاندکارە سەرکەوتووەکەی ڕادیۆکەمان ئەڵێ بە هیوای سەرکەوتنتانم سوپاس یەکەم لالە سەنگاوی لە تاراوگە وەڵا سڵاو ڕێز و حورمەتم بۆ کاک جەزا و بۆ کاک ئاراس و ئەو بەڕێزانە زۆر سوپاس یەکەم کاک هێوان سەنگاوی سڵاوتان لێ بێت دەست و دەمتان خۆش بێت جێگای شانازین تۆش جێگەی شانازی دەستخۆشی لە کاک کەیوانەکەم کەوا بەم نزیکانەوە بزانم دوێنێ لە کاری کلیپێکی تەواو بووە کە کلیپێکی زۆر جوانی کردووە هیوای سەرکەوتنی بۆ خوازم من یەک داواکاریم لەو هاوڕێیانم هەیە کە ئەو کۆمێنتانە نووسن هەر یەکە و لای خۆیەوە share ی کا بۆی زۆرترین کەس ئەم live ە ببینێ زۆر خۆشحاڵە بم ئەگەر بتوانن. live ەکە بەرز کەنەوە هەر کەسەو لای خۆیەوە share ێ بکات سوپاسێکەم. هێرش سابیر ڕە سڵاو لە کاک ئاراس و کاک جەزا سوپاس سڵاو لە کاک بابان و کاک ڕەحیمیش هاوڕێ خەراجیانی دڵی ناردووە چاومانە. کاک ئەکرەم هەورامی هونەرمەندی گۆرانیبێژ و دەنگخۆش سڵاو و ڕێز بۆ یەک بە یەکتان شەوێکی پڕ خۆشی و هەمووان بەخێرهاتنی میوانەکان دەکەم کاک جەزا سوپاس دەکەم. کاک هاوڕێ ئەسعەدی هاوڕێمان سڵاو و ڕێزی ناردووە سوپاس. سەرگوڵ خانمی بابان ئەڵێ دەست خۆش گوڵ برام سوپاس خاتوو سەرگوڵ گیان. زانا کەمال وەلی ئەڵێ سڵاوتان لێبێ سەرکەوتوو بن. سەرگوڵ خان ئەم میوانەکانتان سەرچاومان هاتن زۆر زۆر سوپاس. کاکە ئیدریس ئەڵێ کاکە جەزای بەڕێز و خۆش خۆشەویست لە خۆت پێشڕەوی لە هونەری میریدا و کەس ناتوانێت شان بە لە شان ئێمە پاڵپشتی تۆین وەڵای من سوپاستان ئەکەم من خزمەتکاری هونەری میری و خزمەتکاری هەموو لایەکم قوربان حەمە بانەیەڵە سڵاوتان لێ بێت سوپاس کاکە حەمە گیان هاوڕێ ئەسعەد ئەڵێ سڵاوی بناردووە حەمە بانەی جارەوە بینی خۆیان نەچاویان ماجەکەم سڵاو لە کاکە زای خۆشەویست ئەحمەد گۆران ئەوەی admin ی page ی جەلال سەعیە کوڕێکی گەنجە سانڕۆس، کاک بورهانی خۆمانە بورهان ستاری خۆشەویست سەرۆکی لقی سلێمانی کۆمەڵەی هونەری میری ئەڵێ بەخێرهاتنی میوانەکان ئەکەم و دەست خۆش بۆ بەرنامە جوانە هیوام وایە هونەری ڕەسەن لەیاد نەکرێ نەوەڵا بەهیچ شێوە سۆما خان ئەڵێ سڵاو کاک ئیدرێس ئەڵێ دڵی منن سوپاسیان ئەکەم بەخێر بێ لالە سەنگاوی دەست و دەمتان خۆش بێت ئەچینەوە لای کۆمێنتەکان من ئەمەوێ کاتەکە نەکوژین من زۆر کاکە نەژاد فەرحی خۆشەویست کاکە نەژاد یەکێکە لە دڵسۆزانی هونەری ڕەسەن و میللی زۆر زۆر سوپاس ئەکەم کاک نەژادی بەتوانا. کاکە زاهیر جەلال کاک جەزا سڵاو لە خۆت و هونەرمەندە میوانە بەڕێزەکان پرسیارێکە کاک ئاراس ئەو هۆنراوەی ئێستا ئەوە خۆی بەر باسێکە دەست خۆش بێ کە تۆش مەوزوعەکە ورژا بەو دەنگە خۆشە وتی هی خۆیەتی گەری خۆیت بێت زۆر جوانە ئێستا پێڵێ لێ پرسین شێخ محەممەد ئەڵە سڵاو ڕێزم بۆتان سیروان کوڕەمێوی سڵاوی ناردووە سەرکەوتی باڵەبان لە ئەڵمانیاوە چاوی ماجەکەم وەکو هەڵوێستێکی مرۆڤ دۆستانە دیارە ئەمڕۆ کەمپینێکمان ڕاگەیاند بوو بۆ گەڕانەوەی هیوا بۆ گەنجێک کە ناوی هیوایە بێ هیوا بووە لە ژیان و بە دوو مناڵەوە بە ژنێکی نەخۆشەوە کە ناتوانێ بژێوی ژیانی دابین بکات داوامان کرد بۆ ماتۆڕێکی بۆ تەرتیب بکەین کاک سەرکەوت ئێستا پەیوەندی پێوە کردم پێش بەرنامەکە ئامادەیی پیشان با کە لەو کەمپینەیە دیاریی پێشکەش کردووە بۆی بتوانین ماتۆڕەکە بۆ گەنجە بکڕین و بۆی بتوانێت بژێوی ژیانی خۆی پێشکەش بکات زۆر زۆر سپاس بۆ دڵسۆزی و هەستی ناسکی هونەرمەندانە و دڵسۆزانەت کاکە سەرکەوتی خۆشەویست و ئەندامی هەمیشەییمان کارەوەمان لێ چاوەڕا ئەکردی کاکە جەزا دەنگە نزمە بەساخە وای نووسیوە سەرگوڵ خان وەڵا ئەوە بە کاکە ڕەوەند دەڵێم ئەڵێ دەنگی تۆ نزمە هەوڵێم ئیشەڵا دەنگم تۆزێ بەرز دەکەمەوە خۆم لێرەوە بەشکم کاکە ڕەوەندیش لای خۆیەوە هاوکارم بێ سوپاسەکەم کاک ئاراس گیان. گیانەکەم. ئێمە خەڵک وازیان هونەری میللی بەس دوو لەسەر چوار یانی دەهۆڵی و ئیتر ئەبێ بەندەکان بە ئارەزوی خۆت نیە هەمووی بە سڵامەتی بێ و هیچی تری تیا نیە نازانێ کە شعری ئەوە جوانیشی تیاوە کاک زاهیر جەلال هونەرمەندیشە بەو هونەرمەندە دێرینەی ئێستا تەرکیزی چووە سەر ئەو شعرە جوانە ئەڵێ وەی کێیە؟ کاک زاهیر جەلال فەرمووی. بەڵێ نووسیەتی هۆنراوەی کێ بوو کە ئێستا؟ سڵاو و ڕێز و خۆشەویستمان هەیە بۆ کاک زاهیر جەلالی بەڕێز و خۆشەویست. ئەو گۆرانیە گۆرانی مامۆسا سەید عەلی سەردەشتیە هۆنراوەی ئەوە. ئەو گۆرانیە گۆرانیەکی زۆر زۆر پڕ مەعنا و زۆر جوان و زۆر هینا ئەگەر بێینە سەر شیکاری یەکێکە لە شاکارە گۆرانیەکانی مامۆستا سەید عەلی سەردەشتی. وایە لە چوار بەیتیانە کەلیمەی ش بوو لە چواریانە قاف بوو. چوار دێڕیە ئاخیرەکانی ن هەمووی ئاخیرەکانی هەر 20 دێڕەکە ن نون ئا باش. چوار دێڕیان ش، چواریان ق، چواریان د، چواریان ش. هەر چنیوێکی عەینەن چۆنێکی. جا جا سەیری ئەڵێ تۆ ڕە تۆ تۆ ڕەشماڵی ڕەشی زولفت وەک تۆ تۆ شمشادی قەدی شووشت وەک شمشاڵی قەدی شوانە تۆ ڕەشماری ڕەشی زولفت ڕەشە ڕەشتر لە شەوانە لە ژێر ڕەشماڵێکی ڕەشدا ڕەشماڵەکان. شەش کیژی شۆخ و شەنگ و گەش، شەم و شەهێن و شەهلایە، شنە و شەوبۆ و شیرین خانە. یەعنی باسی ئەڵێ لە ژێر ڕەشماڵێکا شەش کیژی شۆخ و شەنگ و گەش هەیە لە ژێر ئەو ڕەشماڵە، هەر شەشەکەیشی بە شو دەست پێ ئەکا. باسی هەر شەش کیژەکەیشەکە هەمووی هەر شوە. ئەوجا ئەڵێ بە هەڵقەی قەف قەفی زولفت قەر ببردم چقڵ ماوە دەقاقا لێدە. ئەمە قە. ئەمی کەیان کەڵێ لە نێو چەمەن لە ژێر چادر چ وەختی چینی چارشێوە کە چیدی چین چینی زولفت لەسەر شانە چینی دانا ئەڵێ تۆ برژانگی تیژی زولفت لە چاوم ڕادەچێ چی بکەم چییە چارم لە ژێر چەکمەت چەکم دانا. ئەمە هونەرمەندێکی میللی کە ناوی سەید عەلی سەردەشتییە. سەید عەلی سەردەشتییە. ئێستا من. کە ئەم گۆرانیە کەس نەیوتووە لەبەرئەوەی کەس ئەو مێشکی ئەو شعرە تێڵکێش و ئەوجا لە کۆتاییشا ئەڵێ. دەمت دەنێمە ناو دەم و دەم و دەمژم دەبا بمرم هەتا دەم ماوە دەم بێنە غەنیمەت و دەمدەمانە ڕەحیم پوور دەمری دەم بگرە دەمی ئامان و دامانە. کە زەڕڕێک زەڕڕەی ڕەحمەت، کەریم ڕەحیم و ڕەحمانە، سێ کوڕی هەیە ناوی کەریم و ڕەحیم و ڕەحمانە، هەرسێکیشیان ناوی خوای گەورەیە، کەریم و ڕەحیم و ڕەحمان، کورە ئیتر ئەوە زۆر سڵاو و ڕێز و خۆشەویستمان هەیە بۆ کاک زاهیر جەلالی بەڕێز و من خۆشەویست چاو و ماچەکەم چاوی دەر من و تۆ ماچەکەی. دەردە دڵمان زۆرە لەسەر هونەری میللی قسە بکەین لەسەر بەند قسە بکەین بەندبێژ و وتمان ئەوانەش کە بەندیان کردووە بەند هەیە و پەندیش هەیە هەیە بەند بەند جایەک بەند بەندە بە یەکەوە بەند وەکو تەزبیح دەنک لە دوای دەنک یەت پەندیش هەیە پەندیش هەیە ئیسا ئەمەی ئێستا ڕێزم هەیە بۆ زۆریان زۆربەیان پەنە یەعنی بەندیان کردووە بە پەن. ئەوە بەند نیە. ئەو خەفەتە زۆرە بستم بە هاوڕێیانی خۆشەویست بڵێم ئەگەر کاک ڕەوەند چکۆن لەوەچە ژمارەکەم بیر نەما بێت چکۆن یەکەم ڕۆژە دامان ناوە لە کۆمێنتا داینێ سوپاس یەکەم یا دوایی ئەیخوێنینەوە دوو ژمارەی مۆبایلمان داناوە کۆڕەک و لە ڕیکلامی ئەم بەرنامەیە ئاسیا ئەگەر هەچ کەسێ بێ پەیوەندی بکات بەرنامەکەوە ئێمە لە خزمەتیا بین ئەم بەرنامەی ڕاستەوخۆ ئەوانی کە ئێستا لە ناو ماشێنەکانیان ناو ئۆتۆمبیلەکانن ئەتوانن لە یا لە ماڵەوە لە ڕادیۆ لە ڕێکلامی بەرنامەکەشا دوو ژمارەی مۆبایلمان داناوە توانن پەیوەندی بکەن ڕاستەخۆ بەرنامەکەوە لە خزمەتانا بین یا کۆمێنتەکانتان ئەخوێینەوە سوپاستان ئەکەم لایڤەکەتان بەرز کردەوە دەستان خۆش بێ هیوادارم ئەوانەی تریش کە ئێستا لەگەڵمانان لای خۆیانەوە share ی کەن بۆی زیاترین کەس بینەری ئەم live ە ئەمشەو بێ کۆمەڵێ کۆمێنتی تر هاتووە بە پەلە بۆی بچینە لای گۆرانیی خۆش لە لە سەنگاوی و کاکە کەیوان سەنگاوی هەرجارێکی تر سوپاسیان ئەکەم کاک کارزان کامیلی خۆمان سوورەی خۆشەویستی هاوڕێمان هونەرمەندی عازفساز ئەڵێ بژی مامۆستا ئاراس بابان و ڕەحیم و مامۆستا جزا سوپاس یەکەم زامۆڵە سڵاو بۆ بابان لە ناومیانە سڵاوی بۆ بابان نردووە معجیبە بە دەستی خۆش بێ هاوڕێ ئەسعەد ئەڵێ تەمەن درێژ بن کاک زاجان دەستی خۆش بێ سوپاس یەکەم کاکە بورهان ئەڵێ داواکارم کاکە ئاراس ڕەباتی لە قسە خۆشەکانی بێبەشمان نەکا بەسەرهاتی خۆشی لایە باسی مارگرتنیشی پێ ئەکەینەوە ئەوە جارێکیان من و کاک مەحموود تۆقان چونکە کاک مەحموود خۆی زۆر لە مارە ترسێ لە دوکان یەک ماری هێنا بە بەرچاوی هەموومانەوە زەهرەکەی ئێشتا پێ بوو کە بە دەستی خۆی زارەکەی لە دەمی هێنایە دەرەوە. پیاوی جوان ناسیحی عەلی خەیات دەڵێ پیاوی جوان میوانەکانی هەمیشە جوانن دەست خۆش بە قوربانم کاکە ناسح گیان خۆت جوان و برامانی کاکە ئاشور عەزیز کە لە ئەندام مەڵبەندێکی خۆشەویستی خۆمانە کادرێکی تێکۆشەریشێتیە سڵاو بە خۆشی بێت کاک جا شوێنی دەستیان دیارە سپاسەکەم هاوڕێ سعد دەڵێ دەست خۆشی بۆ مامۆستا ئاراس کاکە زاهیر جەلال کاکە ناقم مەگرن بێ لە هیلاکی ژەنیارەکان، بۆیە ئەو شیعرە بەو دەنگە خۆشە سەرنجی ڕاکێشام. سپاس ئیسماعیل تاڵەبانی شاعیری خۆشەویست ڕێزم بۆ بەڕێزتان و میوانە جوانەکان زۆر سپاس کاکە ئیسماعیل گیان. بۆ پەیوەندی کردن بە بەرنامەکەوە ئەتوانن ڕاستەوخۆ لە ڕێگەی هەردوو ژمارە مۆبایلی 0771 890 09 09 ئاسیا وە یاخود لە ڕێی ژمارە تەلەفۆنی کۆڕەک 0751 140 16 نەوە. 0771 892 0909 یاخود کۆڕەک 0751 140 16 نەوە کاکە ڕێباز کەرکوکی ئەڵێ سڵاوتان لێبێ کوێخا کەریم گەردی ئەڵێ سڵاو ئاریان دارا بژی مامۆستا ئاراس زامۆ سڵاوی ناردووە ڕەعد بەغدادی دەستان خۆش بێت هونەرمەندی بەتوانا زۆر زۆر سوپاس کاکە ڕەعد گیان لالە سەنگاوی داواکارینە کاک ئاراس ڕەباتی و گۆرانی ئۆخەی گۆزا عێراقیەکە بڵێ وەڵایی منیش حەزەکەم خۆزگاکەم. هاوڕێی خۆشەویستم لە تاراوگەوە کاکە هیوای ساز چاوەکانی ماچەکەم سڵاوتان لێبێ لە نەرویجەوە بەختیار بابان ئەڵێ زۆر زۆر سپاستان کەم ئەڵێ هەمیشە بینەرین سپاستەکەم کاکە ئالان ڕەفیق سڵاوتان لێ بێت سەرکەوتوو بن دەستان خۆش بێت سپاس کاکە ئالان گیان چاو ماچەکەم هاوڕێ سعد دەڵێ دەستان خۆش بێت بابان و ڕەحیم زۆر حەزەکەم بچینە لای گۆرانیەک ئیتر نازانم بە قسەی گورزا عێراقیەکە حەزەکەم شتێک شادی تیا بێت باشە باش خاوێک و شادێک و خاوێک قەینا قەینا بە بڕۆ وەڵا با ئەرە دەڵای کۆترە باریکەی لەبەر چەنگی هەڵوەیدای. ماچکردنی دێمە بکە سەد گوللەم لەو کەللەی دەی سەد گوللەم لەو کەللەی دەی. هەی دەردی بەبێ دەرمانی چاوە ستێرەی بەیانی ماشەڵڵای لێ بێ جوانی دەڵێی مەلی کەحلانی لێیدا بە شادومانی ئاوا دەبێ گۆرانی ئاراز هێنایە کایە کەلیمە تازەکانی دەک ڕەبی دەستی خۆش بێ بە سڵامەتی بابانی ئەو ڕەحیمم لێ نەمرێ بۆ باڵەبانی جوانی ئوستادی باڵەبانی خۆشی کاک جەزای سازە ڕۆحم بێ بە قوربانی ئەو شۆکانە میوانم لە ڕادوێی سلەیمانی ئەو شۆکانە میوانم لە ڕادوێی سلەیمانی لە ڕادوێی سلەیمانی. نە بازاری نە شاری نە توتن و نە سیگاری وام پێ چاکە بۆی دانێم دووبە نەر وەک دیواری لە بانی ئارەقی ڕووی لە پێکەنینی زاری دەمەوێ قوتووی قەندانە تێدا سێ ڕز مرواری سێزە و هەڵاڵە و بەیبوون دەدەن لەر کێفی سواری ئاوەدان بێ سلێمانی چونکە سەر تۆپی شاری ئاوەدان بێ سلێمانی چونکە سەر تۆپی شاری وا لە ڕادوێی سلێمانیم ئەیڵێم بە ئیفتیخاری لە ڕادوێوە گوێ بگرن گۆرانی کوردەواری گۆرانی کوردەواری. ئەی ساقی تێکە جامێ مەی لەو شەرابە بێ غەشەی زوم بۆ تێکە دەی ئۆخەی داوای ماچی لێ دەکەم خۆی با دەدا دەڵێ هەی گەزەی زەردت لێ جوانە بە دەرمان ڕەشی نەکەی ماشەڵڵا یەکجار جوانی دەڵێی سێوی بە قوبەی دەنێرم کراسی بۆ بێ لە تورکیا و بەغدا و دوبەی زۆرم ڕق لە جیازە پێم خۆشە بیڵێم بە حەی هەر وەک زەمانی ئەوسا بۆم داناوی زەربوونەی بۆم داناوی زەربوونەی. سلێمانی ئاوەدان بی وەک پایتەختی سویدی سلێمانی ئاوەدان بێ وەک پایتەختی سویدی. لە ساڵی سلێمانی کچێ جوانم کردە دی لە شاری سلێمانی کچێ جوانم کردە دی چەند هەوڵ و تەقەلام بوو ئاواتم نەهاتە دی لەو دنیایش هاوارەکەم دۆستەکەم کوانێ ئەدی جارێ ئاوڕێکم لێدا خۆشم ئەوێی بە جدی خۆشم دەوێی بە جدی. ئەرە بۆم وەرە نەرمە نەرمە ئەمشەو دنیا زۆر گەرمە بۆ دڵم نەرمە نەرمە ئەمشەو دنیا زۆر گەرمە بەدڵ حەزی لێ دەکەم پێم عەیبا دەکەم شەرمە لەبەر ئەو سنگەی دەمرم سپیە وێنەی کەلەرمە لەبەر ئەو سنگەی دەمرم سپیە دەڵای کەلەرمە کچە جوانی پاک و سادە هەڵناهێنێ لە شەرمە کچە جوانی پاک و سادە سەر هەڵنابڕێ لە شەرمە بابان بە چاکی دەیڵێی بابان بە چاکی دەیڵێم قەت حساب مەکە بۆ گەرما حساب مەکە بۆ گەرما ئەوەتانێ ئەو شۆکە ئەو پێچەوە لە سەرما لە سەری خۆم ناوە نە بۆ سەرما و بۆ گەرما. یادی سەید عەلی وەک تاجێ لەسەر سەرمە، چی گۆرانی ئەو هەیە هەر هەمووی لەبەرمە، من هەر هەمووی لەبەرمە. ئەروای لە گوڵزار ئێراقی زەردی وێنەی کارەبای ئای لە گوڵزار ئێراقی زەردی وێنەی کارەبای شەو و ڕۆژ دەسە و دوعا بە تەنیا تۆ مەبای لێم گەڕێ دەستی لێدەم چووتە سێوی بن ئابای بن ئابای بن ئابای. ئای دەست و چاوتان خۆش بێ. خۆشەویستان ئازیز.